ئازیزم ئاهیر دووری باڵای تۆ جەستەم کردووە بوو شەماڵ بەرد پەیکۆ ورشەی پرشەی تاو کوورەکەی جەستەم شەرارەی لولەی پێشەی شکەستەم گرمە و پزیسکەی چەخماخەی پارە بەرق و بریسکەی شعلەی شەرارە شاخەی شریخەی بروسکەی دەروون نەچەم شەتاوان جاری کرد چوون هوون مەوج مدۆلافا و هوون دجلەی دڵ نەفوارەی چەم هورمشان و گەڵ کای دڵم نەگێز مۆجی فەنادا مۆڵەقەن نەبەین خۆف و ڕجادا تۆی ئینسافت بۆ هەنیوە سەنوەس بالله جەدوریت هابیم وە قەقنەس تاکەی چون مەجنون وێڵە هەردان بم تاکەی خەمزەدەی باری هجران بم هەر ساتێ دووریت 100 ساڵت جەلام دەردم کاریەن وە سەرگەردت بام بەزەیت بەیۆ وە جەستە و حاڵم ڕیشەم بەرامە هەرە زوو